شیعرە چون دایکم پێی کوتم و منیش نووسیومە بە یادی ئەو زەفتی یەکەم و و لە ئەوی دەناسم پێشکێش یەکەم بە تەواوی هاوزمانانە. ئەوەڵ بە ناوی ڕەحمان و ڕەحیم یانی خوداوەند یا ئەڵڵا و کەریم دروستی کردوین کارەکەی وایە یەکێ دەوڵەمەند یەکێ گەدایە یەکێ خوێن تاڵە یەکێ ڕووخۆشە یەکێ مەشروب خۆر یەکێ دەروێشە یەکێ دکتۆرە و یەک دانیشمەندە یەکێ دێوانە و لە کوچان پەندە منیش کە عەبدی خودا یەزدانم یەکە بەدبەختی سەر ڕووی جەهانم فامم کرێدەوە هەر بەدبەخت بووم لە غەم و خەفەت ون بووم غەرق بووم غەم وەکو دەریا چوار دەوری گرتووم وەلی خۆشبەختی پشتی تێکردووم لە دەزێ بەدبەختی یەکجار هەراسم ئەما خۆشبەختی دەڵێ ناناسم ئەوەتی ئەگەرێ لە دایکی خۆم بووم بە وەڵا تووشی خۆشبەختی نەبووم وەلی منداڵی دایکێکی چاک بووم دایکم خۆش دەویست من لێ ڕازی بووم شێرە ژنێک بووە پڕ ئەقڵ و کار جوان هەموو دەیناسێن مەنتیقەی تورجان ئەویش بێ کەس و داماو و فەقیر لە شاری بۆکان کچی مام باپیر من درۆ ناکەم بە کۆستەی هەجیز دایکم مەشهور بوو بە وەستا خەجیز جا دایکم کوتی ئەباز ڕۆڵە گیان من داستانێک دەیە بۆ دەکەم بەیان تۆ شعر نووسیە بینووسە بەڕیز تەواوی یەخایە زۆر جوان و تەمیز دایکم بیستبووی لە قەدیم یەکایان بۆی گێڕامەوە جا ئەسڵی داستان ئەو بەقسە دەیکودە منی گوێم لێگرت هەمووی لە سنگما دەرجا زەفتم کرد ئەوەی کوتراوە و وەگە بیستوومە بۆتە ئەم شێعرەی ئەگە نووسیومە هەمووی گوێ بگرنە دۆستان خۆلاسە باسی سوڵتان مەحموود و هەیاسی خەسە. جا سوڵتان مەحموود کوتی بە هەیاس تۆ حازری کە زوو بەرگولی باس دەچین بۆ سەفەرێ گەلێ غەمبارم بۆ میللەتەی خۆم دڵ بێ قەرارم بابزانین دنیا چییە و چ باسە زۆر ناڕەحەتم دڵم کەساسە جا هەیاس ئەستا بە بێ قسە و باس و ئامادەی کردە بەرگولی باس زوو ئامادە بووین بە بێ دەردی سەرێ لە شاری غەزنا جاتنە دەر چەند شەو و چەند ڕۆژ بە ڕێگاوە بوون هەردووکیان ماندوو گەلێ هیلاک بوون دووبارە شەوە لە بیابان بوون یەکجار تاریک بوو دڵ نیگەران بوون چۆڵ و بیابان هیچ کەس دیار نەبوو چرایەک لە دوور شۆقی پەیدا بوو جا سوڵتان مەحموود فەرمووی بە هەیاس با بڕۆینە پێشێ بە بێ قسە و باس. گەر چوونە پێشێ دێیەکی گەورە بوو هەمووی خەوتبوون هیچ کەس دیار نەبوو. سوڵتان کوتی هەیاس خەتوون هەموویان ئەسڵەن دیار نییە شۆقی چرایان. تەنیا چرایەک لە کەنار دێیە بە حاڵ دایبسێ من چاوم لێیە با بچین بزانین کێیە و چ کارە ئایا دڵ خۆشە یا دڵ غەمبارە با بزانین فەقیر یا دەوڵەمەندە با بزانین خۆشبەخت یا تووشی پەندە با بزانین دزە یا ئەهلی نوێژە با بزانین ئەقڵە و یا گەلێ گێژە با بزانین پیری گۆچان بەدەستە یا تازە لاوە وەک شێری مەستە دەنگی ئەسپیان دا و گەینە درگایە دیتیان بێدەنگ و سەر و سەدایە جا سوڵتان فەرمووی هەیاس بزانە ئەم چرایە چییە لەم ناوێرانە هەیاس دابەزی دەرکەی کردەوە زۆر بە هێواشی چووە ژوورەوە. گوێی لێ بوو یەکێ وا دەناڵێنێ دەگری و فرمێسک هەڵەوەرێنێ دەڵێ خودایە کەس نییە لەلام تۆ کۆمەگم کە و بگەرە فریام زەعیف و بێکاز نەخۆش و زەلیلێ خودا بینێری بۆ من یەگێ دەلیل هەیاس کە دیتی ژنێکی وایە دەڵێی تووتییە و لە قەفەزدایە ماشەڵای لێ کرد ئەوەندە جوانە دەڵێی پەرییە لە ڕووی ئاسمانە بەژن ڕێک و پێک وەک ئەسکی تاتار چاوە گەستێرە زوڵف وەک ڕەشمار. گەردن وەک بلور یا مینای بێگەرد وا دەناڵێنێ بە دەستدا خودەر مەمک وەک لیمۆ برۆی وەک کەوان کەڵەگە تووشیک سنگ باخچەی گوڵان قامک وەک شمشاڵ کەمەری باریک وەک چرا تۆڕی ناو شەوی تاریک گەردنە خوێناوی وەک کەوی سەر کێو جوان و ڕێک و پێک خاڵێک لەسەر لێو هەیاس کە دیتی وەعزی ئاوایە منداڵی دەبێ تاق و تەنیایە زووهاتە دەرێ کوتی بە سوڵتان هەرچیەکی دیبوو بۆوی کرد بەیان سوڵتان کوتی هەیاس کارێکی وا بکە هەرچی دەتوانی تۆ کۆمەگی کە هەیاس چووە ژوورێ زوو سڵاوی کرد پشتی تێ کرد و قسەی لەگەڵێ کرد پێی کوت مەترسە خوشکی مێهرەبان من بە برای خۆت قبوڵ کە و دیسان پێی کوت مەترسە خوشکی کەمەرێ لاڵ من بە برای خۆت قبوڵ کە دەرحاڵ من دەبمە برات خوشکی مێهرەبان ئاگای لێمانەوە خودای لامەکان برای دینیتم بۆت پشتیوانم بەوە نیە پیاوم یەکەم ئامانم ژنیش وەخو شەنگە جا قبوڵی کرد جا ئەمجار هەیە سوڕا ڕووی تێکرد مامانی بۆ کرد دوو سەعات یەکسەرێ مانگە شەو لە ناو هەوراتە دەر کوڕێکی پێدا خودای بانی سەر ئەوەندە جوان بوو وەک زێڕ و گەوهەر هەیاس کە دیتی زۆری تەعجوب کرد ئەوەندە جوان بوو ماشەڵای لێ کرد جا ئەمجار هەیاس کوتی خودایە کارەکە جوانە دەزانم وایە کوڕەکە دەڵێی تیکەی تەڵایە ئەم ژنە جوانەش لەم کەلەوایە بێ خەرج و بێ کەس بێ جێگە و مکان من تەعجوب ماوم لە جوانی هەرچیان جا هەیاس کوتی خوشکم بڵێ پێمە من براتم هیچ مەترسە لێم خۆ من لە تاوت زەرگ کەبابم هەرچی دەپرسم تۆ بدەوە جوابم بۆچی بە تەنیای مێردەکەت کێیە دەڕۆم ڕفێقم لەبەر دەرکێیە بڵێی نەونەمامینۆ خۆشە بزانم سەرنەویشتی تۆ ژناتە جواب ڕۆحی ڕەوانم فەقیر و داماو من ژنە شوانم یەلعان مێردەکەم لە کێو شوانە یەلعان مێردەکەم لە کێوە شوانە ناوی ئەسکەندەری یەک پاڵەوانە تا دەسەڵێنی جوان و کەڵەگەر قیافەدارە و پڕسام و هەیبەر زۆرم خۆش دەوێ ئامۆزای خۆمە لە جوان چاکیدا سالاری ڕۆمە چەند شێر و بەبری بە مس کوشتووە وەلی فەقیری خوێنی مشتووە دەیەوێ بە ڕەنج خەرج پەیدا کا نایەوێ لە کەس زوڵم و زۆر بکا یەلعانە شوانە لە شاخ و کێوە ئەو لە تاوی من زۆر بار بەلێوە مەڕ بەجێ بێڵێ بێتەوە بۆ ماڵ زوو دەری دەکەنێ خەڵکی دێ دەرحاڵ ئەگەر بیەوێ زوڵمیان لێ بکا بە تەنیا دێگێ سەرە بن دەکا بێت و بە شەڕ بێ ئەو لەگەڵ دوژمن داری چەند ساڵە دەردێنێ لە بن 2000 نەفەر چوار دەوری بگرن بە زەربەی مستی تەواویان دەمرن دایمە ناڕەحەت غەمی خەڵاتە لای خەڵک وایە بێ دەسەڵاتە وەک من نازانم شێری مەیدانە ئاقڵ و دانا یەک پاڵەوانە هەیاس کە بیستی قسەی ژن دەرحاڵ کوتی ئافەریم شۆخی کەمەر لاڵ جا منداڵەکەی پێچاوە هەیاس کوتی خودایە زۆر لە تۆ وەستاو. لە منداڵی دانا لە پشت سەرداکی وەک مامانی چاک زوو بڕی ناوکی. هەیاس کە دیتی سەر تا پاسی پیەک لەوێ وێستاوە و هیچ دەنگێ ناکات، زوو پڕی داوایە ژنە خەوتبوو، ئاگای لە قسە و گفت و گۆ نەبوو. پێی کوت چ کارەی بڵێ بزانم، فەرمووی مەعمووری درگای یەزدانم. کوتی چی زیندووەکەی تۆ هاتووی ئەلعان، چی داوە لە کوڕی جوان و بەستزمان. ڕاستی مە پێ نەڵێی چ دەوێ لێرە، دوونیمە دەکەم من بۆ شمشێرە. کوتی بەرم دەوە من چارەنووسم، چارەی کچ و کوڕە و لە یەگەنووسم. من هاتووم بۆ لای ئەم کوڕە و شوانە، چارەی دەنووسم ماشەڵا جوانە. هەیاز زانایە و شتی زۆر دیوە، پێی کوت چارەی لە کێ نووسیوە. کوتی بەرم دە و ئەمجار با هەڵێم، ئیمکانی نییە و ناکرێ پێت بڵێم. کوتی پێم نەڵێی بە خودای لامەکان، من بەرت نادەم تا بەری بەیان. زانی بەرناوە بێ دەستی لە دەستی، مەجبوور بووە گەر پێی بڵێ ڕاستی. کوتی ئەم کوڕەی وا ڕووت و قووتە، بزانە زاوای سوڵتان مەحموودە. چارەی لە کچی ئەو نووسراوە، لە لای خوداوەندی ئیمزا کراوە. ئەم قسانەی کودە هەیاس پێی خۆش بوو، فەوری بەری دا و ئەویش غەیب بوو. هەیاس بەجێ هێشت دەرهەم و دینار، ژنە خەوتبوو مەلوول و غەمبار. ئاگای لێ نەبوو لەو قسە و گوفتار، خەبەری بۆوە هیچ کەس نەبوو دیار. دەیکوت ئەو خودایە ئەوەی لەلام بوو، کوانێ چی لەهات حەتمەن غەیبی بوو. وەیزانی هەمووی خەون و خەیاڵ بوو، لە خەونیا برابوو ئەو پەیدا بوو. کە دیتی زێڕ و دینار و پارە، زانی خەون نییە ئەو هەقیقەتدارە. کوتی ئەسکەندەر ئەگە هاتەوە هەرچێکم دیبوو بۆی گێڕمەوە، جا ئەسکەندەریش ناوی مێردەکەیەتی. کوتی ئەسکەندەر ئەگەر هاتەوە هەرچێکم دیبوو بۆی دەگێڕمەوە. کوڕەکەی دیت و چاوی پێی کەوت، ئەوەندە جوان بوو بێهۆش بوو خەوت. خەوی لێ کەوت شۆخی ناز پەروەر، بازانین چی کورد هەیاس چووە دەر. بە سوڵتانی کورد کارم ئاوا بوو، سوڵتان مەحموودیش زۆری پێ خۆش بوو. لە دێ چوونە دار هیچ نەبوون هەرەس، نازانم بۆچی پێکەنی هەیاس. پێ بکەنیایە بێ سەمەر نەبوو، سوڵتان مەحموودیش لێ حاڵی دەبوو. کوتی پێم بڵێ چییە هەیاس گیان، شتێک دەزانی لێم مەکە پەنان. کوتی ئەی سوڵتان دەستوور دراوە، لە لای خوداوەند ئیمزا کراوە. تازە ڕەت نابێ و نایەتە دواوە، ئەو کوڕە جوانەی خوا بەو ژنەی داوە. کوڕی ئاوا جوان قەت نەخوڵقاوە، چارەی لە کچی ئەتۆ نووسراوە. ئەو کوڕەیە گەرێ من دیومە جوانە، لەم وێرانەدا باوکیشی شوانە. وەلی گەورە بێ یە قارەمانە، مالوم بێ ئەگەرێ زاوای سوڵتانە. مانندی نابێ لە ڕووی سەرزەمین، یاخوا لە هیچ کەسێ نەکەوێتە قین. سوڵتان تووڕە بوو بڕۆ بیهێنە، لەبەر چاوی من جەرگی دەرێنە. ئەگەر نابەزات خودای لەو مەکان، من بەخۆم بچم زوو دەیکەم بێگیان. هەیاس گەڕاوە بۆ ماڵی شوانە، دەستور دراوە و گەورە و سوڵتانە. ژنە خەوتبوو ئاگای لێ نەبوو، کوڕەکەی دزی جا گەڕاوە زوو. کوتی ئەی سوڵتان تۆ قەتڵ نەکەی، تەخت و تاجی خۆت شەرمەزار نەکەی. هەیاسی خاسی شەرت کرێ بکا، سوڵتان مەحموودیش بەو قسەی دەکا. سوڵتان کوتی هەیاس باز و خەفەی کەن، هەیاس کوتی سوڵتان قبوڵی ناکەم. بێنە دەی بە مانوچکی ئەو دارە، هێلانە داڵێک لەوێ دیارە. با بە خۆی لەوێ گریە و زاریکا، هەڵۆ بێتەوە لەتلەتی دەکا. منداڵەکەی بردێ بە خۆی گەڕاوە، بە جووتە سوارە ڕۆین بەڕاوە. ئەوان با بڕۆین عاجز و غەمبار، خەبەر بزانین لە دایکی هەژار. خەبەر بزانی لە دایکی داما و لە پڕ جەرگی خۆی ون بوو لە بەرچاو. خەبەری بۆ مەمکی بداتێ بیکاتە باوەش ماوەی سەعاتێ. دەستی بۆ گێڕا هیچ خەبەر نەبوو، دەور و بەرگەڕا بۆی مەعلوم نەبوو. سرایەڵ کێشا دیتی نەماوە، دەتکوت کۆترە و تیریان لێداوە. بەنین وەک گۆنای پارە پارە کرد، پێیدا هەڵدەکوت هاواری دەکرد. دەیکوت ئەو پیاوەی بوو بە مامانم، ئەم کارە ناکا بە خۆم دەزانم. حەتمە من خەوتوم گورگ هاتووە، کوڕی عەزیزی منی بردووە. خدایە چی بکەمێ بێدەسەڵاتم، ئەم خەمە گەورە کرد بە خەڵاتم. خدایە شێت بوومێ لە تاوان چ بکەم، خدای لاوامەکان من ڕوو لە کوێکەم. خدایە نەرێژ بیگرمە باوەش، خەمی دڵی خۆم بکەم فەرامۆش. خدایە شێت بوومێ لە تاوان چ بکەم، بۆ نەرێژ مەمکی من بگرێت بەدەم. بە ئاه و ناڵە و دڵی پڕگریان، نەراواری کرد تا بەری بەیان. شوانە لە کێیە بوو بە ڕۆژ و بە شەو، لە خەونیا دیتی خوا کوڕی دابە و. کوڕێکی جوانی جوانتر لە پەریان، وەلی لە خەونیا دوو نەفەر دزیان. وەک دێوانەوارێ لە خەوڕا پەڕی، مەڕی بەجێیاژ یەخەی دادڕی. هاتەوە بۆ ماڵ دیتی ژنەکە وا قوڕدە پێوێ و هەر هاوار دەکا. کوتی خدایە لە تاوان چ بکەم، ئەی خاکم بەسەر ڕاستە خەونەکەم. کوتی وەی ئافرەت من لە خەونمدا، خدا کوڕێکی جوانی پێماندا. چرای سەر نەویشتم شۆقی نەماوە، لە خەوما دیتم کوڕەکەم دزراوە. کوتی ڕاست دەکەی خەونەکەت وایە، تازە زیندەگی خۆ بەکار نایە. لە تاوی کوڕیان دڵ بێقەرار بوون، ئەوەندە گریان تا هەرچیان کوێر بوون. ئەوان با کوێر بن بەدبەخت و کەساس، بڕۆینەوە بۆ لای سوڵتان و هەیاز. پێنج مانگیان پێچوو هەیاس و سوڵتان، جاگەڕانەوە بۆ جێگەی خۆیان، بۆ جێگەی کوڕەکەی لێ. گەینە هەمان جێ کوڕەکەی لێبوو، هەیاس کە دیتی زۆری پێخۆش بوو. هەیاس پێکەنی لای هێلانەکە، دی منداڵەکە گوڕ و گاڵ دەکا. جا سوڵتان پێی کودێ هەیاس چ باسە، ئەمن حاڵی کا تۆ خوا خۆلاسە. پێی کود نەدیوەوە منداڵەکە، پێدەکەنێت و گوڕ و گاڵ دەکا. بە عەمری خوددا مەمگ لە دەمدا، پێدەکەنێت و گوڕ و گاڵ دەکا. هەڵۆوا بە پوش بۆی کردووە لانە، بە خەرداکی خۆی بۆی مێهرەبانە. جا سوڵتان فەرمووی ڕوحمی پێ ناکەم، بڕۆ بیهێنا بە ئیعدامی کەم. هەیاس و هێنای کوڕ هێندە جوانە، دەتکوت ئەستێرەی شەوی ئاسمانە. هەیازێ جا پێی کودێ نابێ قەتڵ کەی، سوڵتان بمبوورە دەبێ بە قسەم کەی. دەی خەمەسی پێیەک دەی دەمەدەم چۆم، ئەم کارە دەکەم من بە دەستی خۆم. جا سوڵتانێک تیبی خەچۆم لەلام، نابێ کوڕە شوان ببێ بەزاوام. با چارە نووسی خوداش بینووسێ، ئەمن نایەڵێم ئەو کارە جۆر بێ. هەیاس بێغەم بوو بە کەیفی تەواو، خستێ ناو سیپ و زوودایە دەم ئاو. لەسەر ئاو ڕۆیی چوار دێ تێپەڕ بوو، لە دێی پێنجمی ئاشێکی لێبوو. ئاشی قەدیمە بە ئاو کار دەکا، پوشبەری بگرێ ئاوی کەم دەکا. ئەو ئاشەوانە دیتی ئاوی کەم بووە، زانی کە شتێک بەری گرتووە. ئەو ئاشەوانەش وە چاخ کوێر دەبێ، بە عەمری خوددا منداڵیان نابێ. لەگەڵ ژنەکەی شێتی منداڵن، منداڵیان نابێ و پەرێشان حاڵێن. گەر تماشای کرسی پێگوێستاوە، بەری ئاوەکەی بەوە گیراوە. هێنایە دەرێ بردیەوە بۆ ماڵ، ماندوو هیلاک بوو زۆر پەرێشان حاڵ. تیا ئافرەت زۆر سیپی چاکە گەر منداڵمان بوو لیباسی تێخا خەبەر بزانین لە وەعزی منداڵ لە ناو سندوقا کەوتە گوڕوگاڵ هەروەیان زانی خەون و خەیاڵە یا ئەو دەنگە دێ دەنگی منداڵە متەحەیرمان هەردوو کز و مات لە ناو سندوقا و دەنگی مناڵ هات. پڕیان دا سندوق سەریان لا برد و دیتیان کوڕێکی جوانی تێدا بوو. ژنەکە دیتی بێهۆش بوو دەرحاڵ لە خۆشیان بوونە ساحەبی منداڵ. هاتەوە هۆش خۆی لە باوەشی کرد سەد جار ماچی کرد شوکری خودای کرد. ئاشەوان پێی کرد ئافرەت ئامانە لای خەڵک بڵێ مناڵی خۆمانە. بڵێ پێنج مانگە کردوومە پەنهان چاو پیسی تیایە ئەم دێیەی خۆمان. چونکە نۆ مانگە لە خۆشی لە ماڵ ئارامت نەبوو لە تاوی منداڵ کوڕیان بەخێو کرد بوو بە 14 ساڵ سمێڵی بۆر بوو ڕشتی خەت و خاڵ هەر کەسێ دەیدی تماشای دەکرد تاریفی جوانی ئەو کوڕەیان دەکرد ئەویش وەک باوکی بوو بە پاڵەوان مانندی نەبوو نێویان نا تۆفان ئاقڵ و دانا پڕ زۆر و قودرەت لە جوان چاکیشدا هیچ کەس تای ناکات دەچوو بۆ دەرێ بۆ ڕاوشکار چەندە ڕەشێری کردبوو گرفتار ورچ و پڵینگ و ئاهوانی تاتار تۆفان پاڵەوان دەیکردن شکار دەهاتە دەرێ بۆ کوچە و سەربان چەند کچ لە تاوی دایانە کێوان قیافەی جوانی و هەیکەلی بەرزی هەر کچێ دەیدی دڵی دەلەرزی ئەو باڕاو بکا تۆفان پاڵەوان چینەوە بۆ لای هەیاس و سوڵتان سوڵتان مەحمودیش ئەگەر گەڕاوە دیتی خوداوەند کچێکی پێداوە ئەوەندە جوانە وەک زێڕ ئەدرەوشێ هێزی پێی نەبوو دیتی لە حەوشێ کچی ئەو کچە زوو بێنن بۆ لام جوانە با ناوی بنێم گوڵندام لە دوا 14 ساڵ سوڵتان مەیلی کرد بۆ سەفەری دوور هەیاسی ساز کرد دوو مانگی تەواو بەڕێگاوە بوون بە عەمری خوداوە توش ئەو دێیە بوون ئەو دێیەی کوڕەکەی لێ. سوڵتانەیە کە دیتی لەسەر سەربانێک کوڕێک وێستاوە عەجەب جەوانێک مانندی نییە لە ڕووی زەمانە ڕۆستەمی زاڵە یا نەریمانە خورشیدی خاوەر یا ئەرسەلانە یا لاسە شۆڕی کوڕی ئەحمەد خانە فەرهادی چینە یا کاکە مەمە حەتمەن مەجنوونی پڕ دەرد و غەمە بە هەیاسی کورد چاو جەوانە مانندی نییە شێری ژیانە کوا جوانی ئاوا پڕ سام و هەیبەت ئاوا بێ عەیب و شیک و کەڵەگەت خۆزگە ئەو کوڕە خزمی من بایە حەیفە جوانی وا لەم دێیەدایە هەیاس پێکەنی نەیکرد قسە و باس سوڵتان مەشکوک بوو لەو قسەی هەیاس کوتی پێم بڵێ تۆ ئەو خودایە زوو ئاشکرای کەن و چ لە دڵدایە کوتی ئەو کوڕەی زۆرت پێ جوانە بزانە سوڵتان هەمان کوڕە شوانە کوتی بانگی کە زوو با بێ بۆ لام من ئیعدامی کەم خێرا یەک کەلام ئابڕووی خۆم نابەم لە ڕووی زەمانە بڵێن سوڵتان مەحموود خزمەکەی شوانە. هەیاستی سوڵتانێ بە قسەی ئەمن کا لە کوشتنی کوڕێ هیچ پەلە مەکە نامە بنووسە بۆ شاری غەزنە بڵێ ئەو کوڕە دەیبا دەستووری منە بنووسە حاکمێ بێ قسە و کەلام سەرپێچی نەکەنە زوو بیکەن ئیعدام جا سوڵتان کوتی لێی ناکەم حاشا زۆرم پێ خۆشە و فکرەکەت باشە کوڕ لەسەر سەربانە موشۆی دەکرد هەیاس بە دەنگی بڵند بانگی کرد کوتی هۆی جەوان وەرە بۆ ئێرە کوڕ هاتە خوارێ دەتکوت شێرە سڵاوی لێ کرد ئازا و نەترسا کوتی چت دەوێ لە منی بپرسا پێی کورد ئەی جەوانەوە سوڵتانە ئەو فەرمانڕەوای سەر ڕووی جەهانە بڕۆ بۆ غەزنە مەوێستەی ئیلعان زوو بیگەیەنە ئەو نامەی سوڵتان تا شاری غەزنە مەگەڕێ دواوە سەرپێچی بکەی کارت تەواوە و کوتی ناترسمە هەرگز لە مردن دەبێ پوڵ بدەن بۆ نامە بردن. نامەیان نووسی مۆری کرد سوڵتان لە دەستی وەرگر کوڕ وەک قارەمان خەڵکی دێ دیتیان تۆفان گیری کرد نامەیان پێدا و ئەویش وەری گرت هەمووی کۆوە بوونە بە شین و گریان نابێ ئەو کوڕە وا دوور بکەن لێمان. خەبەریان زانی هاتن دایک و باب دڵیان هەڵقرچایە هەر وەکو کەباب هەیاس پێی کوتن برای برا و دۆستان سوڵتان مەحموودە گەورەی هەموومان ئەو نامە دەبێ بۆ غەزنە بەرێ نەک بە خۆڕایی پوڵ وەردەگرێ زۆر پارە و دینار ئێمە دەدەین بەو بەڕێوە دەبێ دوو مانگ ڕۆژ و شەو قسەی سوڵتانە ئەو یەک کەلامە سەرپێچی بکایەت فەوری ئیعدامە. کوڕ هاواتە جواب بە خودای لامەکان کوڕە فەقیرم کوڕیان و شەوام یحتیاج بە پوڵمە بە قسەتان دەکەم نامە دەبەم و سەرپێچی ناکەم دەنا بە زۆری لەشکرێ باکەن ناتوانن ئەمن لە دێ بە دوورکەن ئەم جار ماچیان کرد ئەو دایک و پدار تۆفان ڕێکەوت لە دێ چووە دار دوو مانگ و دوو ڕۆژ بە ڕێگاوە بوو، چۆڵ و بیابان نەو بە تەنیا بوو. ڕێگای دەبڕی بە ڕۆژ و بە شەو، ئەو قارەمانە بێ ترس لە موولەو. شایەدی مەرگی لە گیرفانیایە، خودا کۆمەک بێ بزانن وایە. لە دوور کە دیتی شارێک دیار بوو، لێی نزیک بۆوە شاری غەزنە. لە دوور کە دیتی شارێک دیار. ئێستاون هەر دەڵێیاون بە داو گیراون هەرسێکیان کچی سوڵتان مەحمود بوون ئەو کوڕەیان دی شێت و شەیدا بوون هەرای کردانە ماڵی برای سوڵتان زۆرتان مەمنونم پێم بدەن نیشان کچی چکۆڵە جوانتر لە هەرچیان بانگی کرد وەرە بۆ ئێرە جەوان ناو و نیشانتم بۆ بکە بەیان زانم بۆچی تا ماڵی برای سوڵتان کوتی ئەی خوشکم ئەتۆ بزانە من نامەم پێیە و نامەی سوڵتانە کچ لێی کچە لێی وەرگرت زوو دوور کەوتەوە خوێندیەوە بە دەم داخ و دەردەوە نووسرابوو حاکم سەرپێچی نەکان ئەم کوڕە گەشتێ زوو ئیعدامی کەن کوتی زۆر حەیفە و ئەم قارەمانە مانندی نییە لە ڕووی زەمانە بۆچی بیکوژن گوناحی چییە بابم خۆ پیاوی زوڵم و زۆر نییە نامەکەی دڕان بە قار و بە قین ورد و پردی کردە خستیە سەر زەمین بۆی نووسی برام تۆ بکە ئەم کارە کچی چکۆڵەی لێ بکە مارە بیکە زەماوەند و هەفتە تەواو لە شار هەڵپەڕنێ پیر و جوان و لاو کچە لە خۆشیان دەست و بردی کرد نامەی کەی نووسی و پاکەتی مۆر کرد مۆری گیرفانی مۆری سوڵتان بوو زانی قبوڵە هیچ خەمی نەبوو بۆی هێنایەوە زوو دایە دەستی کوتی ئەی جەوان بڕۆ نەوێستی ئەدرەسی پێدا زۆر بە ئیحتڕام گەلێ دڵخۆش بوو شۆخی گوڵندام هەرسێک لە جوانی کوڕ ئەبەسرابوون بێ قسە و کەلام شەت و شەیدا بوون کوڕ نامەی برد و دای بە نگەهبان جا دەستوریان دا بە برای سوڵتان کوتیان جەوانێک نامەی هێناوە مۆری سوڵتانی لەسەر دراوە مانندی نییە وەک نەڕە شێرە مالومە گەر ئازا و دلێرە لە پەنجێرەوە گەر تماشای کرد لە کاری یەزدان زوو ماشەڵای کرد جەوانێکی شیگی ئەو 14 ساڵە بە شان و هەیبەێ ڕۆستەمی زاڵە کتی عەجیبە نیەتی وێنە دەبێ بزانن غیرەتی چۆنە ئەوەندە جوانە غیرەتیشی بێ لە ڕووی سەر زەمین حەریفی نابێ. 50 نەفەری بۆ نار دەست و برد، قسەیان پێکودە هەر چوار دەوریان گرت. هەمووی پاڵەوانێ بازو بەر لە دازێ، لە شەڕ و دەعوا و نیانە مەباز. هەرایان لێکردی ئیستەکان نەخۆی، بەدەست دێمەوە تازە ڕەنجە ڕۆی. جا تۆفان کوتی چیام کاورە، بۆ ئێوە گەلێ جێ عەیب و عارە. ئەمن میوانی برای سوڵتانم، گوناحم چیەوە ئەی برایانم. ئەگەر چی ماندوومە هاتووم بە پێیان، وەلی من تەسلیمە نابم لە ناوتان. هەر کەس لە خواوە یەخەی من بگرێ، من کارێک دەکەمە خوێن لاشە بەرێ. بە زاتی خودای گەورەی بێ شەریک، ڕۆژی ڕووناکتان لێ دەکەم تاریک. مەعلومە ئێوە و گەر پاڵەوانن، زۆر و قودرەتمەندە شێری مەیدانن. وەلی بە زەربەی مستی خۆم بەقین، لە هەر کەسی دەمێ دەیخەمە زەمین. 50 پاڵەوانێ جا کەوتنە قین، لە هەر چوار دەوری وەکو شێر چەقین. کەمەندیان هاویش بی پێچنە دەوری، دەستگیری بکەن خێرا بە فەوری. کوڕ ناڕەحەت بوو نەڕاندی دوو جار، نێو چاوی تاڵ بوو وەک هەوری بەهار. کەمەندی گرت و پێچای بە دەوریان، دەست و پێی بەستنێ وێستا لە ناویان. کوتی بە زاتی خودای کردگار، دەستگیرم ناکەنێ بە تەواوی شار. جا برای سوڵتانێ کە دیتی بە چاو، لە دڵی دەرکرد خەیاڵاتی خاو. کوتی ئافەریمە شێری ژیان، سوڵتان لە خۆڕا نەیناردووی جەوان. نامەی خوێندەوە دانە بە دانە، ئەو نەڕە شێرە زاوای سوڵتانە. کوتی بە خێرێی باوەشی پیا کرد، بە خێراتنی گەرم و گوڕی کرد. کوتی ئەی جەوان باشە بزانی، زۆرم پێخۆشە و زاوای سوڵتانی. کوڕ پێی سەیر بوو قسەکەی ئەوان، لە خۆڕا کردیان بە زاوای سوڵتان. کچی چکۆڵە لە دیتی بە دووربین، چەند پاڵەوانی خستە سەر زەمین. عاشقی لە دڵیا یەک بە هەزار بوو، لە تاوان وەش و ئارامی نەبوو. دەیکوت فیدات بمنە و نەمامینۆ، چەندە خۆشحاڵم منەدەن بە تۆ. مەلایان هێنا مارەی کرد خێرا، بوو بە زەماوەندێ ڕەش بەڵک گیرا. دوو هەفتە شایی کۆتایی پێهات، مەبارەکیان بێگەین بە ئاوات. دەڕۆیشتی بۆ گەشتی بۆ سەری باغی، حەریفی نەبوو وەک شێری یاغی. دەیان کوشت شێرێک لەو باغەدایە، هەر کەسێ بچێ نەجاتی نایە. ژنەکەی پێی کوری مەچۆ پێش تۆفان، شێر خەتەرناکەوە ئەمان سەدامان. چەند پاڵەوانی خواردووە لەوێ، تۆفان مەچۆ پێش من تۆم خۆش دەوێ. زارقی ئێستا نەڕاندی لە قین، دار و بەر هەمووی لە ترسا لەرزین. شێر کە گوێی لێبوو دەنگی ئادەمە، فەوری هاتە دەر خۆراکی کەمە. گۆشتی بەشەری پێخۆشە فێرە، نەیزانی وە خۆی تۆفانی شێرە. تۆفان چووە پێشی بە دەستی خاڵی، خۆی ئامادە کرد خۆڵی هەڵماڵی. شێر خۆی حەوادا بوو بشکێنێ پشتی، جا لەگەڵ تۆفان کردیانە کوشتی. دوو شێرێ تێکبەر بوون ئەوە شەڕیانە، فەقە ژنەکەی ئاگای لێیانە. گوێچکەی شێرەی گرت بە قار و بەقین، نایە سەر سەری توندای لە زەمین. ملی شێرەی گرن و زەی لێ بڕی، مستێکی لێدا چاوی دەرپەڕی. دای بە چۆکیدا شکاندی پشتی، شێر لە بەین چوو تەواو بوو کوشتی. ژنە ئەمەی دی بە چاوی گرین، هەزار جار کوتی تۆفان ئافەرین. جا بۆی گێڕاوە منم کارم کرد، دەمن نامەکەی بابم عەواز کرد. جا تۆفان دەیکوتە خودای لامەکان، بۆچی دەیەوێ بمکوژێ سوڵتان؟ سێ ساڵیان پێچوو سوڵتان گەڕاوە، بێخەبەر خودا نەوەی پێداوە. بێخەبەرەوە کە شووی کردووە، یەک نەوەی بۆ ئەو گەورە کردووە. کوڕێکی جوانی پڕ ئەقڵ و ژیرە، چوو سڵاوی کرد کوتی باپیرە. بەخێرێیەوە سەردی دەکاوانم، خۆشحاڵم ئەمن نەوەی سوڵتانم. جا سوڵتانە پێی کودە بینایی چاوم، من نەوەم نییە و زۆر تەعجوب ماوم. هەیاستی سوڵتانە زۆر چاک بزانە، ئەو کوڕە کوڕی هەمان کوڕە شوانە. هیچ درۆ ناکا ئەوە نەوەتە، ئەوە منداڵی کچی چکۆڵەتە. خودا بینوسێ بزانە وایە، کار دەبێ جۆر بێ و نایەتە دوایە. زوو پڕی دایە ماچی کرد و جار، نایە بەردەمی بۆ قەسری زێڕکار. تۆفاناتە پێش تەعزیمی بۆ کرد، سوڵتانێ زۆر گریا و تێر تماشای کرد. باوەشی پیا کرد کتی ڕۆڵە گیان، تۆ ئازادم کە دەغیل و ئامان. لە درگای خودا من پەشیمانم، تۆفان بمبەخشە ڕۆحی ڕەوانم. تۆ سەر لەشکر بە نوری چاوانم، دەبێ بمبەخشی ڕۆحی ڕەوانم. گوڵمدان بانکەنە کچی چکۆڵە، لەسەر ئەو ناکەم گلەی و بۆڵە. ماچی دەکەم و تەشویقی دەکەم، چارەنووس وایە ناتوانم هیچ کەم. کچە هاتە ژوورێ بە چاوی گرین، سوڵتان ماچی کردە کوتی ئافەرین. جا سوڵتانم جار کوتی بە تۆفان، با بحەسێمەوە عەزیزتر لە گیان. بەسەرهاتی خۆت بۆ دەکەم بەیان، ڕۆحی ڕەوانم تۆفان تۆفان پاڵەوان. دوو ڕۆژی پێچوو کوتی بە هەیاس، بۆی بگێڕەوە هەموو قسە و باس. گەر کوڕی کێیە و چی بەسەر هاتووە، ئەگەر مامانی دایکی کێ بووە، قودرەتی باوکی جوان چاکی دایکی، چۆن لە دایک بوو کێ بڕی ناوکی. هەیاس لە ئەوەڵە تا ئاخری کار، پاکی گێڕاوە بە دڵی بێ قەرار. هەمووی حاڵی بوو تۆفان خۆلاسە، سەری سوڕما بوو لەم قسە و باسە. ئەوەی دەزانی کوڕی ئاشەوانە، نەیزانی کوڕی یەک پاڵەوانە. زۆری پێخۆش بوو سەرنەویشتی خۆی، لە باخەبەر بوون دایک و باوکی خۆی. سوڵتانتی تۆفان گوناهباری تۆم، من خەجاڵەتی دایک و بابی تۆم. دایک و بابی خۆن هەم ئەوانەی کە، هیچ ڕامەوەستە و زوو پەیدایان کە. کۆشک و تالاریان تۆ بۆ دروست کە، چۆنت پێخۆشە تۆ ئاشکرای کە. ئەگەرچی ئەمن گەورە و سوڵتانم، دەبێ بمبەخشی ڕۆحی ڕەوانم. شایەد مردبیان دایک و بابی تۆ، چۆن من سەرهەڵێنم لای خودا و لای تۆ. تۆفان هاتە جواب بە زاتی یەزدان، هەتا بمێنم غولامتم سوڵتان. تۆ گوناهبارنی لای ئەو خودایە، دەبوو هەروا بێ سەرنەویشت وایە. بۆ دایک و بابم زۆر دڵپەرۆشم، ئیجازە بدەی لەشکر دەکێشم. هەیاسی خاسیش با لەگەڵمان بێ، ڕفێقی دڵسۆز ڕێگای چۆڵمان بێ. چون ئەو بەڵەدا ڕێگاون ناکەین، لە هەر سێیەک بنێ پەیدایان دەکەین. ئیجازەی پێدا سوڵتان بە تۆفان، 2000 سواری بۆ هێنا مەیدان. زووە ڕێکەوتنێ هەیاس لەگەڵ بوو، ڕێگای دەزانی هەمووی بەڵەد بوو. بە شەو و بە ڕۆژ لەگەڵ لەشکریان، دوا دوو مانگەی نادێیەکەی خۆیان. ئەو دێی باوک و دایکی نەوی. لەشکریان ڕاگردێ تۆفان و هەیاس، چوونە ناو خەڵک بۆ پرسیار و باس. جا پرسیاریان کرد لە مەلا و دەروێش، کێ لێرە شوان بوو 14 ساڵ لەمەو پێش. ئەو کە لەوایە مەنزڵگای ئەو بوو، ژنەکەی پەریزاد خۆی ئەسکەندەرێ بوو. پیرێژنێک گریا و یەخەی خۆی دڕی، بە ئاه و ناڵە و قسەی دەربڕی. تیای جەوانێ دۆستی یا دوژمنێ، باس و خەبەریانێ بپرسۆ لە من. خودا کوڕێکی عەتا کرد پێیان، دوا لە دایک بوو نەودزرا لێیان. ئەوەندە گریان تا چاویان کوێر بوو، لە ناڵەی ئەوان عالەم وەڕزێ بوو. ئێستا دوور لە دێ بەجوود هەردووکیان، هەر دوعا دەکەنێ لە خوای لامەکان. دەڵێن خودایە جارێ نەمرین، دوژمن بناسینێ تۆڵە وەرگرین. جا ئەگەر ئێوە کوڕەکە و دزیوە، تازە مردنتان بە چاوتان دیوە. بەوە مەزانە پیر بووە کوێرە، لەو شەر و دەعوا وەک نەڕەشێرە. گەر بتانەوێ بە گژی داچن، بە خوای لامەکان تاقو دەرناچن. خەڵک لەم دێیە بە خێری خۆیان، بۆ منی دەنێرن کەمێ چێشت و نان. ئەمنیش هەڵدەستم دەچم بۆ لایان، سێ بە سێ دەیخۆین دەیکەین نۆشی گیان. تۆفانەمەی 20 پاک گیانی لەرێزی، زوو خۆی حەوادا و لە زیندا بەزی. کوتی دایە گیان ڕۆحی ڕەوانم، زوو پیشانم دە و من کوڕی ئەوانم. پێم بڵێ لە کوێن قەزا لە چاوم، من هەمان کوڕم ئەگە دزراوم. پورێ پێشکەون بەرەو ڕووی ئەوان، بردنیە نزیک جا پیشەوەنیدان. دیتیان هەردووکیان وان لە بن دارێ، هەردووکیان زەلیل کوێرن بەجارێ. جا هەیاستی دایک و بابی تۆن، لە تاوی تۆیە و کوێر و ڕەنجەڕۆن. تۆفان هەرای کرد زوو کۆ بنەوە، سەد نەفەر خێرا و جدا بنەوە. دەوریان لێ بگرنێ بەقین و بەقار، هەرای لێ بکەنێ پێی بدەن وشتار. بڵێن ژنەکەت بەجێ بێڵە بڕۆ، دەنادەت کوژین دەبی ڕەنجەڕۆ. بابزانین باوکم ئەگەر چاوکوێرە، دەترسێ دەڕوات یا وەک من شێرە. بزانم پیرێژنێ تاریفی دەکا، یا منی دەترسێنێ یا درۆ دەکا. دایکمی بەجێیش فەوری بیکوژن، ژن بەجێ بێڵی کەمتری لە ژن. زوو دەوریان لێدا هەرایان لێکرد، بە سەد پاڵەوان هەر چوار دەوریان گرت. کوتیان پیرەمەرد گوێ بگرە تۆ، ژنەکەت بەجێ بێڵە زوو بڕۆ. ئەمرت تەواو بووە ناگەیە شەوێ، ژن بەجێ دێڵی یا مەرگر دەوێ. ئەگەری گوێ لێبوو لەم قسە تاڵە، هەناسەی سنگی دەتکوت شەماڵە. نەڕاندی کوتی ئەگەر چی کوێرم، لەو شەڕ و دەعوا و یەک نەڕەشێرم. پیر و کەساسم لە تاو کوڕەکەم، چەندە پێخۆش بوو دوژمن پەیداکەم. حتمما دوژمنن پێم دەدەن وشتایی یار، دەناچی و داوا لە منی هەژار. ئێستاش بە خاتری ئەو قسەی کردتان، با زۆری خۆمم پێتان دەم نیشان. چەند نەفەرن بۆ من زوو زوو وەرنە پێش، لە داغە و قسە دڵم کەوتێژ. زۆرم حەولدا زوڵم و زۆر نەکەم، زۆر و قودرەتم ئاشکرا نەکەم. وەلی مەجبورم بۆ ئاخر نەفەوەز، زۆر و قودرەتم دەرکەم لە قەفەز. دارێکی گەورەی زوو هەڵکەن لەبن، جاهاتە پێشێ ڕووبەڕووی دوژمن. کەمەندیان هاویش گیراندیان لەدار، تەکانی نەخوار شێری کردگار. داری هەڵسوڕان نەڕاندی دووجار، 50 نەفەری لە سوار خستە خوار. کەمەندی دەگرت دەیپسڕان بەدەست، هەڵی سوڕاندنی وەکو شێری مەست. تۆفانەوەی دی یەکجار خۆشحاڵ بوو، وەکو نەڕەشێر لە زین پیادە بوو. کوتی پیرەمەردی وریا بەهاتم، تەسلیم بەو بڵێ بێدەسەڵاتم. دەنا بە زەربایی مستی مەحکەمدار، دەرخەمە عەرزێ بەخوای کردگار. ئەوە شەڕەکەن و بزانین عاقیبەتی بە کوێ بێت. پێشکەشە بە تەواوی هاوزمانانی کوردی. جاڕقی ئێستا پیری کوێرەم جار، سواران لە دەستی کەوتنە هاوار. تۆفانداری گرت و کەڵکێک بەربوون، هەردوو پڕ قودرەت چون کوڕ و بابوون. سێ سەعاتەوە و لە مەیدان ئەرکیان، باوک لە داخا و کوڕیش لە خۆشیان. پەریزادەی کورد خودایی لامەکان، شێری پیر شکزی نەخوا لە مەیدان. جادەیان نەڕان وەک فیلی جەنگی، ئەمجار پیرەمەر عەوەز بوو ڕەنگی. کوتی خودایە من تاجوب ماوم، ئێستا لە مەیدان قەت نەترساوم. ئەگەرچی پیر بووم پشتیشم کۆمە، وەلی پێم سەیرە حەریفی خۆمە. بە بۆن و قودرەت دوژمنم نییە، گەرچی منداڵە حەریفی نییە. تۆفان کوتی ئەی پیر ڕەنگت گۆڕاوە، تازە دەتکوژم کارت تەواوە. کوتی بە دەنگت هەر 14 ساڵی، وەلی بە قودرەێ ڕۆستەمی زاڵی. ئەمان بە ئومێدی خودای لامەکان، دەرخەمە عەرزێ بزانە جەوان. جا لە پڕ تۆفانێ ڕووی کردە عاسمان، باوەشی پیا کرد کوتی بابە گیان. بانگی دایکم کا و زۆر دڵێ ڕەنجە ڕۆم، ناتوانی بمخایی چونکە کوڕی تۆم. تاقیم کردیەوە بەخوا بابە گیان، دەبێ بمبەخشی دەستم بە دامان. تۆ لەبەر مەڕ بووی دایکم منی بوو، مامانەکەشی هەیاسی خاس بوو. هەیاس منی دزی بۆ سوڵتان مەحموود، گەر نەبمە زاوای زوو بمکا نابوود. دایکی گوێی لێ بوو نیشانەی وایە، ڕووی کردە ئاسمان کوتی خودایە.